اللە. بە زاتی خوا هەتیوەکە شێت بووە شەماعێشی تێکەوت. اللە لەو زەمانەی نە خانی وەها مایە نە زەلامی وەشتوو مایە جەم تەنزیقەی جەمەدانی و کراس و بێجامە ئاخ مەشهەدەش سینەمای جوانەوە هەوکە کامێراکەم پێ بە ڕاست ئەتوم دەکردە مەشهەدەک لە ناو سینەمای. کورە کوڕم تۆ خۆ هەر لە مناڵیەوە بووی بە سینەما. کورە بابە وەرە بە جێی کوڕی خۆت کە ئەو خانیەی دەفرۆشین نیە بە پارەکەی کامێڕەش سینەمای دەکڕین شەریکەش سینەمای دادەنێین فلیمی سینەمای دروست دەکەین دەتەقیتەوە فلیمانە. کورە کوڕی باوکم ئێمە خۆمان بە دەست حکومەتەوە بووین بە سینەما دە وازم لێ بێنە. کورە بابە ئەتوو چت لە ئەنتۆنی کوین کەمترە چت لە جۆن تڕاڤۆڵتای کەمترە چت لە ئەمیتا بابەجانی کەمترە کورە وەرە با بتکەمە بتوڵەی فلیمە سینەمایی بتفڕێنم. کورە دە دانیشە کوڕم شوێنێکە تەقێ. هەموو جارێ قسەی قۆڕم پێ دەرێن هە بجولێ بەوە دەرێ شوێنەکت دەتەقی لە منداڵی ڕاوە حاڵی منە لە منداڵی ڕا بە من دەگۆ دەتگۆ فاشیلی ناگەی هیچ لە مەکتەبێ مامۆستم پێی دەگوتم بابم لە قەبری ئەزیەت و ناجع نابی لە تۆپانێش نادێش تۆپانێ بکەم دەگوتم بڕۆ بەس تۆپی بینەوە 3000 بەس تۆپم بینەوە شاپەکەم لە تۆپی دەدا بەدەستی دەمیناوە دەمدا دەست گۆڵچی گۆڵچیش دەگۆ خەش بەس داگۆ خەش. مەگری کوڕم مەگری ئۆخەی. ئەوە توش دەلێ ئۆخەی ئەو هەموو ئۆخەیە چ لێ بکەم ئەمن لێ لاگەڕێ شتە چی بکەم. فەخە دیسان لۆ دەگریێ پیاوەکە لۆ ئەو کورە دیسان گریا. وەڵڵاهی من هیچم پێ نەوتووە خۆیە گریەم هەتیوە. هەستە کوڕم هەستە بڕۆ لۆم نانی بکرە. ئەگۆ بەس لۆ ئیشی وا بم لێرن ئەمن لە 85 ڕەوە حاڵمە هاتیمە سەر دنیا ناتیمە سەر دنیای بڕۆ نانی بینە بڕۆ کیلۆیەک تەماتەی بینە بڕۆ بیبەری بکڕە ورای هاوار فێرە علم و معرفەتەکتان نەکردم فێری شتەکی واتان نەکردم هەست بکەم شخصیەتم هەیە فێرە سینەماتان نەکردم ئەمن دەمەوێ فیلمی سینەمای دروست کەم. واو بە مەدیحە کاملی دەچی؟ ئا کوڕم ئەم لەوی جوانتر. دەزانم دەورەکی بتوڵە دەدەمێ لەو فلیمە سینەمایەی دەبی بتەقێنم مەدیحە کاملیش بەجێ دێلی. ئەم یارمەتیت دەدەم هەوەرە بڕۆ نانم لۆ بکڕە و وەرە. بە 1000 دینار یارمەتیم دەدەی؟ بەس هیچ نەبی ئەتو لە بابم باشتری لە سینەمای دەگەی. وەڵڵا گیانە دەبی ئەوڕۆ هەندێک ڕسمت بگرم لە ئینستێگرامەکە دایدەبەزێنی دەبی زۆرترین follow ت لۆ بێ. وەڵا هیچ ڕەسمی جوانم ناگری جارە پێشوش ڕەسمەکانت هیچ جوان نەبوو. گیانە لۆ ڕسمی جوانم نەگرتی وەڵڵا ئەو جارە ڕسمی زۆر زۆر جوان دەگرم بەس گیانە خۆم photographer نیمە. دەی باشە ئەوانەش هەندێک چاکە. ئەوە چیە وە لۆ ها فشتووە وە عەنتیکەی ئەو جلکەتی نیایە. وەڵا گەلێکیش جوانە بۆ هیچ عەیبی نیە. ئێ دەیەڵە گیانە دەیەڵە با هەندێک ڕسمی جوانت بگرم لەکن ئەو دارەی ڕاوەستە ئێ. دایە کیا بیێنە بیبینم. ئەوە ناوی جوان نیە. لۆ لۆ ئەوە زۆر زۆر جوان. دەی ئەوە ناوە بیگۆڕە. ئێ دەیاڵە. ئێ لێرە جلەکە ماوە خوار بووە. نا نا عەیبی نیە عەیبی نیە. بەخۆت ئەوهای بەخۆت خواری بەس گیانە ئەم دەمەوێ ڕسمەش پێکەوە بگرین. کو بیگرین؟ کوتی ڕاوە ڕاوە یەک دەقە ئەوها. ئەوها ڕاوەستە. ئێ. کاکە ئەتو بەشەری؟ ئەخر بەو کامێرەیە کو سێلڤی دەگیرێ؟ ئەمن سینەماکارم ئەمن قەدری کامێرەی دەزانم ئەو کامێرەی ئیوەیە تو سێلڤی پێ بگری؟ ئێ وەڵای مامە گیان کەس نەبوو لێوکانە ڕسمەکمان بگری ئەوە زۆر زۆر باشە. کورە مامە بە قوربانت دەبی ئەمن لۆتان دەگرم بەس ئەنگۆ بەم بلێن ئەوە چ دەکەن لەو گەڕەکەی؟ وەڵای ئەوە ئەمە. هاتین بێکەوە ڕسمی بگرین خۆشەویستیەکین. پیرۆزە. بین. بدە مامی خۆت ڕسمت لۆ دەگرم. قوربان دەم سێ چار ڕسمی وامان بگرە دەمانەوێ ئینستگرامەکەمان بە قوت. ئەتۆ منی فێر دەکەی کورە ئەمن خەبیری کامیرایمە سینەماکارم ڕاوەستە دەی. ئەی بۆ توڕە دەبی مامە. کورە بۆ زۆر عەسەبیە ها. ئەی ڕۆ. وەڵای وەرە تو پێشەوە باش تشتی نەکە. ئەتۆ وەرە ئەو بەری دارێ دەی لێ بڕشکە ئەتوش وەرە ئەو بەری دارێ هەردووکتان سەرتان دەبەنە پشت داری لەقتەی سینەمایتان لۆ دەگرم. وەچی ئەمن گۆتم action سەرتان بیندەوە تەمشای کامێرەکە ڕسمەکەتان لۆ دەگرم ئەوهانیە بە slow motion دێتە دەرێ باشە بابە یەڵا سەرتان ببەنە ببەنە پشت دیوار پشداری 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 حتا نەلێم ئەکشن سەرتان دەرنێنن ئێ. ئەرێ دەبری action کاکە درما تەقی. کچێ وە دز بوو کچێ وە دزە. کوڕە خۆوە دەست دەرچوو. ها چ بوو چت کرد؟ کامیرەکەی دزی. ئێستا چ بکەین؟ لە شوڕتەی شکایەتی لێ دەکەم با بڕۆین. دە بڕۆ با بڕۆین. ئۆف ئۆف قورتار بووم. چەند جوانە. خۆشەویستان ئەوە ئێرە یەکەکە لە کۆڵانەکانی گەڕەکەکەمان تەمەشاکەن. خۆشەویستان ئەوەی دەیبینن ئەوە خەڵکی بێگانە نییە مەدفەعی 106 ملیمیش نییە ئەوە مام شاکرە خەڵکی مەنتیقەیە مام شاکر ڕووت لە من کە مام شاکر. کێیەوە؟ تەمەشایەکم بکە. فەخە تۆی؟ ئەوە مام شاکرە خۆشەویستان. ئەمە چیە بەدەستەوە؟ کامێرا. ئێ ڕۆڵە بە تۆ و باوکت پارەی چایەکتان پێ نیە ئەم کامێرە لە کوێ بوو؟ ئەوە لە کن برادەرەکم هینایە بە ئامانەت فلیمی سینەمایی پێ دەکەم. وەرە ڕۆڵە جا تۆ تۆ سینەما جا ڕۆڵە خۆ تڕحێو لە دوو شتی ئاواوە دروست ئەبێت. ئەتوو واز لەم بینە خەون و ئاواتەکانت چیە؟ تۆ پێم بڵێ فەخە مە خەڵگەی بینێ؟ حە و دنیا دەبینی. دە ڕووم تێکە. ئاه ڕووم تێکرد. بسم اللە خۆ نا ڕۆڵە خۆ نا. ئەدی. کامێرەکە. ها ها ئاه فەرموو فەرموو فەرموو. 40 دانە ساڵی ڕەبەق من کرێکاری شارەوانی بووم. بە دڵ و بە گیان قەراغ و شۆستە و جادەکانم خاوێنە کردەوە. ویستم بە ئاواتی خۆم بگەم ببم بە خاوەنی دوو هۆدە هەموو ئاواتەکەم ئەوە بوو کاکە یەک هۆدە. نەبوو. نەبوو. معاش تەقاعودی وەردەگری؟ بەڵێ تەقاعودم ئێستا دوای 40 دانە ساڵ، بەڵێ ئێستا خانەنشینم، لە کاتی خۆیا تەق تەق لە دەرگا دەن و بۆم ئێننە ماڵەوە. ئەها، بە ئیسراحەت وەردەگری؟ ئەرێ ڕۆڵ تۆ بەشەریت؟ ئەرێ تۆ ئینسانی تۆڵی لە قەمەڕێکی ترەوە هاتووی، ئەی نازانی سەرەی مەعاش چۆن وەرەگیرێت؟ ها؟ نازانیت؟ تۆ سەرەی بەنزینە بینیوە هی هەرزانەکە 690ەکە؟ بە شەرەفم بەقەدەر دە ئەوەنە درێژە. زۆر چێن دەرێت خاوێن دەکردەوە. زیاتر بەردەمی ماڵە مەسئولەکانم کۆ کردەوە. شەوی وا هەبووە بەرەبەیان چووم پاکم کردۆتەوە بە حەیسیەتم سەت بتڵ شووشەی مەشروبم کۆ کردۆتەوە. بتڵەکان مایە بیکەینە دیکۆمێنت؟ دە کوڕم ئەزانی تۆ تۆ زۆر مەیەرە پێشەوە لەبەر کەپووم خۆی زۆر بچووک نییە. ها وایە وایە کەپوو زۆر گەورەیە. بۆ ڕۆڵە من شێتم مناڵ دوام کەوێ بڵێ ئەها بتڵی کۆ کردۆتەوە شاکر. زۆر مەمنونین خۆشەویستان ئەوەی دیتتان مام شاکرە ئەوە چەند ساڵ خزمەتی ئەو وڵاتەی کردیە، کەچی تەقاعودەکەی پێ ڕەوا نابینن بە ئیسراحەت بیدەنێ، کەچی حیسابی لۆ ناکەن، کەچی منەتیشیان پێی نیە. لەگەرم بن با بچین خەونەشکەتان لۆ بگێڕینەوە. ئەزانی تۆ زۆر بە جدیتە؟ ئەرێ وەڵا بە جدیم ئەوە دەبتە فلیمی سینەمایی دەڕوا. عەمرت نەمێنێ ڕاکە لە لەنگەر شتێ بفرۆشێت کاسپیە بکەوە کەی کاسپیە دە بڕۆ لاچە سینەما. کورە بابە لۆم لێ دەکەن ئەگۆ لۆ لۆ لۆم لێ دەکەن ئاخر لۆ خەونم دەدزن لۆ نایلن خزمەتتان کەم لۆ نایلن بتانگەینمە جیهان هەموو خەڵک بزانێ ئەم وەکو دەژین لۆ خەونم دەدزن لۆ. کورە دابڕە مردووم رێ خەون. لۆ خەونم دەدزن لۆ. خۆشەویستان ئەوەی دەیبینن ئەوە ئەو کۆڵانەیە کە لە منداڵی ڕا تێدا دەژیم پڕی یادگاریە یادگاری خۆش یادگاری ناخۆش اللە سبەینان پلە بە سێ نانی کولێرەی لۆمە دەین ئەی تەندوری اللە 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 اللە. خۆشەویستان ئەو ماڵەی دەبینن ئەوە ژن و مێردێک تێدا دەژی معەدەلی خوای شەڕیانە معەدەلی خوای فرتەنەیە 24 سەعاتە شەو و ڕۆژ ئەوانە 20 سەعات بە شەڕ دێن 4 سەعات ئیسراحەت دەدەنە خۆیان با لە دەرکەی دێن بزانین موشکلەیان چییە. پارەت هەموو ڕۆیی کوتم مارکێتی دا منی کردت چێشتت بە قسەی من کرد ئەو هەمە زەحمەتەم دەگەڵ کێشای چەند ساڵە. بەڵێ من چیم بۆ نەکردی وتت سەیارە وتت ئا وتت ماڵ وتت ئا وتم ئاوڕ وتم ئا وتت. چێ کاک فەخرەدین. وەرە خوارێ وەرە خوارێ خوشکەمەل وەرە خوارێ. چیشت هەیە کاک فەخرەدین تەقە داخلی ژیانی من دەکەی. وەرە خوارێ. ئەوە چیە کاکە بە کامیرەکە تۆ دێرە؟ ئەچ کاک ڕەسوڵ وەرە خوارێ. ئەوە چی سوودی بۆ ئێمە هەیە کاکە؟ کو کاکە ئیستفادەی هەیە دنیا دەبینی خەلک دەزانی مەعاناتتان چیە دی کو. چیشم هەیە دنیا دەبینێ؟ ئەوێ ئێستا دەتانی ئەوە دەبتە بەڵگە لە مەحکەمە ئیستفادەی لێ دەکەی. بەڵگەیە بۆ مەحکەمەی؟ ئا ئا دەبی دەبی ئیستفادەی لێ دەکەی. دەبی رە با قسان بکەم کاکە. فەرموو. کاکە ئەو پیاوە ئیش ناکا لە ماڵێ دەنوێ نان ناهێنێ پارە ناهێنێ هەرچی هەیبوو فەوتاندی بە قسەی منی نەکرد بەرادەر بازی کرد و دەگەڵ بەرادەران چەند کاری کرد کوتم ئەوانە مەکە ژیانی منی نەهێشتۆ لە ماڵێ فەقەت دەنوێ ناتوانم یەک دانە جلێک بۆ منداڵم بکڕم نان نیە لە ماڵێ بیخۆم. جوانە. ئەمنیش خەونم دزرایە کاکە. ئەوە ئیش گەورە بوو. ئی تو چ دزرا؟ ئا خەونی من چیە؟ وەختی خۆی کە من مناڵ بووم ئه و میراتی باوکم بۆ مام بەجێ مابوو، مامم غەدری لێ کردوین و میراتەکەی خواردن و هیچی نەداینێ، دوایی بە هەوڵ و ماندووبوون و ڕەنجی شانی خۆمەوە ماڵم پێکەوێ نا و ئەوم خستە ژیانی خۆمەوە، ئەوە ئیستەش لەبەرئەوەی کە هیچم بەدەستەوە نەماوە بە دیارمەوە دانانیشێ و ئەیەوێ هەموو شتێ بکاتە قوربانی پارە. کاکە ئەمن دەزانم چیە مەوزوع. ئەتوو خەونی یەشکەت دزی، ئەوە یەشکەی خۆش دەویست، ئەتوو بە زەبری پارەی ئەوەت کڕی. ئێستاش یەشکە هەیە دەیەوێ خەونی تو بدزی بە زەبری پارەی ئەوەی کڕیە. ناتوانم دانانیشم کاکە دانانیشم تەمەنی خۆم لەسەر دانای دەگەڵ ئەو منداڵەی ئەو منداڵەم دەڵێ گوڵە ناتوانێ کو منداڵی خەڵکی بچێتە هیچۆ. منیش ماڵی خۆم لەسەر هەموو شتێکی تۆ دانا. داد دەنا با منم تۆ داینەی بۆ دەگەڵ بەرادەران چوی بە قسەی منت نەکرد هەزار کار کوتم چاک نەچوی کردت بڕۆ ئەولادم هەیە بڕۆ. کاکە نیە ولاتی مە بویتە دزین دزین کەس بە کەس نیە هەموو خەونی یەکدری دەدزین. تەواو خوشکم چت نەماتوو؟ ئەمن لە حکومەتم دەوێ مافی ئافرەتان بپارێزێ ئاگاتان لە ژنان بێ هەر پیاو هەقی بەق پیاوان نەدەن. وەرە کچێ بۆ کوێ ڕۆی؟ خۆشەویستان هەر وەکو دیتتان با بزانین ئەو منداڵانە چیە وەرە جوانە دانیشن خەونتان چیە گۆ منداڵە جوانەکان ها بەس خەونی یەکدری نەدزن ها ها خەونیان هەیە ئەوانە هەموو خەونیان هەیە خۆشەویستان هەر وەکو دیتتان جوانترین لەقتەمان گرت لە بۆتان جوانترین دیمەنمان گرت لە بۆتان هەموو خەونی یەکدریان دزیە هەموو خەون دزین دزینەکە کەس بە کەس نییە ئێستا هەتا دەگەمەوە ماڵێ هەمووتان بەخوای گەورە دەسپێرم چشتی surprise ی عەنتیکەم هەیە لۆتان خواحافیز. خۆشەویستان ئەوەش ماڵی مەیە ئەو ماڵە کەونە تاریخی هەیە ئەو ماڵە. ئەوەی نوستیە لە بن هەیوانێ بابمە لەگەرم بن با بزانین بابم چ خەون و ئاواتەکی هەیە لەگەرم بن خۆشەویستان بزانم خەون و ئاواتی بابم چیە بابە بابە بابە. وی بسم اللە الرحمن الرحیم هەستە. ئەمە چیە ڕۆڵە؟ ئەوە کامیرەیە بابە. ئەی ئەمە چیە بە دەستم کامێرەیە؟ لەکم برادەرەکەم هینا بە قەرت هەتا ئیشی خۆم پێ تەواو دەکەم فلیمە سینەماییەکە خەون و ئاواتت چیە؟ بسم اللە الرحمن الرحیم من حەسەنی مام قایەرم ئەمە ئەڕوا بۆ هەموو کەسێ؟ بڕوا دەڕوا هەموو جێیەکی دەبی. ڕێزم هەیە جا زانی چی؟ زۆر مەیە پێش کەپوت گەورە دیار دەبی. ئەمن ئاواتم ئەوەیە یەک مەتعەمی گەورە گەورە بکەمەوە بۆی چی فەقیری ئەم وڵاتەی خۆمە ڕۆژانە نانیان بەمێ. خۆشەویستان دەبینن بابم چەند دڵی سافە. زۆر سوپاس. کوڕم هاتی؟ ئەوە چیە؟ دایە گیان خەون و ئاواتەکانت چیە؟ کوڕم خەون و ئاواتی من ئەوەیە ببمە دکتۆر و خزمەتێ نەخۆشی ئەو ولاتەی بکەم. دەست خۆش خۆشەویستان هەر وەکو دیتتان لەبەرئەوەی ئەمە خانەوادەکی هەژارین دایمەن حەزمان لێیە خزمەتی هەژارەکانی خۆمان بکەین ئەمنیش خەون و ئاواتم ئەوەیە کامێرەکی پەیاکەم ئەوە پەیام کرد ببمە باشترین سینەماکاری ئەو وڵاتەی هەتا نەهامەتی ئەو گەلەی پیشانی هەموو دنیای بدەم ئەوە پۆلیسیش هات. سلام علیک. علیکم السلام بەخێر بێن. فەرموو باوکە ئەمر کەن. هاتینە کوڕەکەت بگرین. بۆ چی کردووە؟ کامیرەی خەڵکی دزیە. کامێرەی دزیوە؟ لۆ لۆ لێم دەدەن لۆ خەونم دەزن لۆ. ها بەس تاقە بم. ئەوە کامێرەکەتان ماڵتان هابێ نەیزانی و بە غەڵەت هێناوێتی بەس. بەس کامێرەکە نیە. کوڕی دە بڕۆ بیگرن. کورە لێم گەڕێ کاکە خەونم مەزن لێم گەڕێ خەونم مەزن لۆ خەونم دەزن کاکە لۆ خەونم دەزن. ئای ڕۆڵە چەند ساڵە حەیا کۆکەینەوە بۆ کامێرەی حەیا و بردین. خۆشەویستان ئەوەش ماڵی مەیە ئەو ماڵە کەونە. سێ ڕاوەستە ڕاوەستە ڕاوەستە. تۆ دە دڵم تەقی پێم بڵێ چیە؟ سێ پێ دەرێ پێ دێنم بە تو بەس ڕاوە. دەی ڕسمەکانی خۆمان بیم ڕسمی خۆمان. کچێ ڕسمی چ و حالی چ ڕاوەستە یەک دەقە. ئەو memory ەکەی بۆ دەردێنی؟ کچێ وە خەونی منە خەونی من. خەونی چی؟ ئەتوو وەستە با بڕۆین ئێستا پێت دەرێم ئەستا وەستە. فیستیڤاڵی فیلمی کورد بڕیاریدا خەڵاتی باشترین فیلم بدات بە دەرهێنەر و سینارستی فلیمی خەونی دزراو، ئێستاش داوا لە بەڕێز عەبدولڕەزاق خەتاب با بفەرموێت. زۆر ماندووین بۆ فلیمەی. تۆ نازانی عقوبەی ئەوەی کە جنێو بە میسی با چەند گەورەیە؟ ئەو بە پێی مادەی 25 ی ساڵی 1920 ئەڵێ ئەوەی کە جنێو بە میسی با گەورەترین عقوبە ئەخوا. ئەوجا بلێ چش گەورەم ئەوە جونی بە کوڕی میسیشی دا. ئەوە بە جدیتە؟ بە کوڕی میسی؟ ئا ئا. ئەزانی ئەوەی جن وس قسە نەکەی یەک کەلیمە قسە نەکەی وتە پێنم جنێو ئادی بزانم چی وت جنێوەکە. دەزانی چی گۆ؟ کورە وا نەڵێیت. بەخوای. ئاوای وت؟ کوڕی میسی ناوی چی بوو؟ نازانم وەڵا. عەمرت نەمێنێ ئەمە موشەجعی ئەویشی؟ ئەی باشە ناوی کوڕی میسی چییە؟ نەخوا منیش نازانم. جۆ قسە نەکەیت یەک کەلیمە قسە نەکەی دارێم بە ڕۆحتا. ئەم ئەمە پێم بڵێ موشەجعی کوێشە؟ بەڕازیل. بەڕازیل؟ جا خۆ بەڕازیل بەس مریشکی بەستووی هەیە. پێشم کەوە. دارێم بە ڕۆحتا. قسە نەکەیت قسە نەکەیت. قوربان لێ خوڕە بۆ قسە بۆ نەکەن سجن کاکە. بۆ سجن. کاکە. قسە ناکەی یەک کەلیمە. پێشم کەوە. یەڵا دەی. وەڵا سێو هەیکەلە. لەبڕدی دە تۆش بڕۆ بەلای ئیش بکە تا عەمرت نەمێنێ کاک محەممەد گیان تۆشیان عەزیەت دا با بڕۆین بە قوربان. السلام علیکم و رحمة اللە و برکاته السلام علیکم و رحمة اللە و برکاته خوا لێمان قبوڵ کەی خوا. یاڵڵا ئەم گریانەو لە چییە؟ خوا ناشرین ئەگری ئێه. نابینی؟ چییە؟ دیسان شەڕتان بۆ لەسەر یاریەکە؟ ئەرەوەڵا ئەرەوە نەوتم خوایە بەڕازیل بیباتەوە وتی وەڵای بەڕازیل بیباتەوە سێ بە سێ تەڵاق دەیەم. ئەڵێم پێم بڵێ میسی بۆ لە بەرشەلۆنە ڕۆی؟ تۆ سەیری دایکم کە من وا خەریکم تەڵاقت دەیەمەوە پرسیاری چێم لێ کەن. ئەی میسی ئێستا چۆ بۆ کۆ؟ ها؟ دایکی گیان من چوزانم من کوا سەیری یاریەکەم بێ قەزابی. ئەی میسی ڕۆڵە لەگەڵ کێ یاریەکە؟ لەگەڵ بەڕازیل. ئەی ڕۆ ئەی ڕۆ ئەی ڕۆ ئەی ڕۆ خوا ئەرجەنتین بیباتەوە شێ عەبدولقاری گەیلانی نەزرەکەم حەیوانەکەم. نەکەی نەکەی ئەمان نەکەی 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 پارە و پولێ بەدەست منەوە نێشتوە ئەمەنگە نەزرێ کردوە باشە نەزری چیەکەی؟ چۆن لایکەم وا کچەکە و تەڵاقەیرێ. کێ تەڵاقەیرێ؟ ئەم لا چاو بۆ بۆ بە شاتوو. دایکە. من دایکە نیم باوکەم ئەوە دایکەیە ئەوە. ئەگەر لێیە پێم ڕابێرە. پێت ڕانابێرم بەس پێم بڵێ کێ وای لێ کردووی؟ ئەو مێردە ناموبارەکەم. عەبە گزگل. بەڵێ. بە ساقەیە بم ئەها هەمووی خەتای تۆ بوو وتم با نەیەین بەم هەتیوە ئەو دەوڵەمەنگە و خانەیانە باشە هەیە بە قوربانیە بم بۆیە کە هاتمەوە لە ڕێگە بینیم ئەم هەتیوە لەگەڵ کەتەیەکا زەلێ کرد پێغەمبەر بە لەقەبی کوشتایە باشە لەسەر چی لێی یای؟ وەڵا وتی ئەگەر بێت و بەڕازیل بیباتەوە ئەوە سێ کەمە دەستەوە. کورە ئیشەڵا ناشی باتەوە چاوی عەبەش دەرەهێنم باشە هەستە با بڕۆین هەستە. بۆ کوێ؟ حەلم لایە کچم حەل. پیف حلی چی لە لایە دەڕۆژە بۆری ئاوەکە شکابوو ناتوانی چاکی کەی. ئەوە جیایە و ئەمە جیایە تۆ بڕۆ با بڕۆین دێین. نەکەوی بەسەرما پان و پلیشم کەیتەوە جیقم دەربێنی دەی نەکەوی وەرە کورە ڕاناکەم بە قوربانێ نە نە بەخوا دوای ناتوانم ڕاکەم بەدواتا تۆ پێم بڵێ بۆ کوێ مەبەی؟ بۆ کوێ مەبێ ئەوەم بۆ فندقی پێنج ئەستێرەی ئەوەم بۆ سجن نەگبەت. سجن چی لێیە؟ سجن چی لێیە؟ سجن سێژەمە خواردنی خۆش سێژەمە کەبابی مەحشی. من زەختمە تکەی مریشکی لێ نییە؟ ئەو دارە بکەم بە قوڕتا تکەی مریشک جارێ ئەوەی کە ڕقی لە میسیە و قسە بە میسی ئەڵێ ئەبێ لە سجنا دانیشێ بەس نانی وشکی بخوا. ئەی هاوار. ئەی چۆن ئەبێ خۆشێ تەڕیکەی دوایی. قوربانت بم تۆ بەس ئازادم کە لەم لەم کێشەی ڕزگارم کە بە قوربانت بم کاکە چی ئەڵێ بەسەر چاوم. تۆزێ عاقڵ بە باشە توو شەرەف و ناموس و توو حەیسیەتە من پرسیارێکت لێکەم بە ویژدان ڕاست جواب بەرەوە. بەسەر چاو. ئەگەر لە یانێکی ڕاستەوخۆ ئەوەنێ بە کوردی پێڵێن زەڕبە موباشیرە نیمار جوانتری لێ ئەیا یا میسی؟ وەڵاهی یەک دەق یاڕەبی خوا یارمەتیم دەی. نەیمار گیان زۆر داوای لێبوردنت لێ ئەکەم. کورە میسی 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 چاکی لێ ئەدا یەکەمە میسی باوکی هەمویانە بەس میسی. بە جدی؟ ئەی چۆن؟ ئەها میسی ئەی چۆن؟ ئەوم بۆ بگرە دە بێنە ماچ بێنە ئەبە میسی لە کوێ ئەوانی کە بێنە دارەکەم بەرەوە. هەر میسی باوکی هەمویانە. تەواو میسی؟ تەواو میسی. بڕۆ ئازادی. بەڕاستە؟ بڕۆ بڕۆ ئازادی. با بڕۆین دەعوەتی کەبابی من بە. نا نا ئەخە تخوا تۆ دەعوەتی من بە مادام ئێستا لە میسیت. کەبابی مەحشی دەرەجە یەک دە با بڕۆین. برسیشمە. کورە تۆ دەعوەتی خۆمی مەڕە دە. قوربانت بم. دەی بای بای. زۆر سپاس. بژی میسی. زۆر سپاس میسی. یەس لایک. ئۆکەی میسی. لایک میسی. میسی میسی و بەس. دە مادام وای لێهات گوێ بگرە. وەڵڵاهی میسی بەس لاعیب نییە. تێگەشتی؟ وەڵڵاهی ئەگەر پیاو بوایە لە بەرشلۆنە دەریان ناکرد. بژی نەیمار. ڕانەکەی کوڕی ڕانەکەی. فەرموو دادە، ناوت چییە؟ معاون گیان ناوی بێریڤانە. تۆ بێریڤانی یا ئەم؟ قوربان من. کەواتە من لەمە پرسم، بە یارمەتی خۆت. بە سەر چاوم قوربان جەنابی معاون، ئەوە بێریڤانە کچی منە و تاقانەشە. تاقانەیە تاقانە نییە ئەوە مشکیلەی خۆتە برای باوکم. ئەمەوێ ناوی تۆمەتبارەکەم پێ بڵێی ناوی چییە؟ گەورەم ناوی عەلی. عەلی قوربان ئەوە بە من بڵێ عەلی باقی عەبدولحەسەن ناسراوە بە عەبە گزگل گزگل. ئەرێ ئەتوانی وسکوت بی؟ بەڵێ. دلێ با گەڕێ با ئیشەکەمان بکەین کاکە نایبڕیتەوە؟ فەرموو دادە. گەورەم سکاڵام هەیە. بۆ باس کە. گەورەم مێردەکەم لێی یاوم. لەبەر چی؟ لەسەر یاری بەرازیل و ئەرجەنتین. ئەی خۆ هێشتا یارەکە دەستی پێ نەکردووە. ئێ گەورەم گیان خۆی کێشەکە ئا لێرەیایە. ئەجا باوانم ئەمە کێشەی بۆ چییە؟ وەڵاهی یارێکی زۆر خۆشە. کورە جەنابی معاون خۆشی چیە کچە تیوەکەی کوشتووە پیغەمبەر کارەبا نەبێت و هەردوو لاش بدۆڕێ. توانی وسکت بی؟ ئەی دەبوو بوەستە کاکە بوەستە من لەگەڵ ئەو قسە ئەکەم ئیستا ئەم لیانەی بۆ چی بوو؟ گەورەم گیان تۆ نایناسی ئەو مێردەی من خۆ مێشک لەسەریا نیە هەرئەوەنە وتم ئیشەڵا بەڕازی لێی باتەوە لەگەڵ یەک بۆکسی پیا کێشام نەمزانی شەوە یا ڕۆژ تەڵاقیشی لێ خواردووم وتی ئەگەر بێتو بەڕازیل بیباتەوە ڕێک سێ بەسێ تەڵاق دەیەم گەورەم گیان ئەوەشی تیا بنوسە چی کردووە؟ بە قوربانە بم معاون گیان سەیری کە بەخوا ئەو کچەی منە ئەو پەشمەکە مەگە ناسک و جوان بە هاجی کرە. بۆ ناجوڵێی تۆ؟ قوربان بە قورعان خۆم بۆ ناگیرێ کاکە گیان من ئەم مەوزوعەم ماوەتە دەست قانون قانون بۆم حەل بکا ئەگەر بۆم حەل نەکەن خۆم بە عەشایری ئەیکەم. عەشایری چی؟ تۆ هاتوویتە ناو مەرکەزەوە ئێرە قانونە قانون قانون لە سەری هەموو کەسێکەوەیە تێگەیشتی؟ باسی ئەو شتانە مەکە. کورە بەقوربانی تۆش و قانون بم کاک معاون گیان هەرچۆنێ بی ئەمشەو ئەو هەتیوەم بۆ بگرن نەیەڵن سەیری یاریەکە بکا. خەمت نەبێ ئەوە مایان کردووم بە کتاب بەرزەکەم بۆ جەنابی حاکم ئەویش ئەمر قەبزی بۆ دەرەکا گرتنەکەشی عایدی ئێمەیە. نامیق نامیق. بەڵێ بەڵێ قوربان. ئەرێ تۆ نابێ تۆزە قیافەت ڕێکەیتەوە؟ ئەم جلە چرچ و لۆچانە کێ لەبەری کردووە؟ وەڵاهی گەورەم گیان کراسەکەم چڵکن بوو ژنەکەم بۆی شتم هەر ئەوەنەی خۆش بوو خستیە ناو غەسالەکەوە کارەبا کوژایەوە خوا بە لەقێ نامە دەرەوە. باشە باشە تۆ ئەم تۆمەتبارەم بۆ بگرە جەماعەت بەرو بڕۆن بۆم بێنن بۆ ئێرە. قوربان ئەوە چی کردووە؟ ئەمە شەڕی کردووە لەسەر یاری ئەرجەنتین و بەڕازیل باشە ئەم هەتیوە ئەرجەنتینیە. قوربان گیان بەخوا من ناچم دانەیشکە بنێرە. بۆ؟ ئاخر گەورم من لە 76ەوە من جمهوری ئەرجەنتینم مەعقول نیە بچم دانەیەکی ئەرجەنتینی بگرم ناچم. کورە بێ ئەقڵ ئەمە لە ئافرەتی یاوە هەموو سەرچاو ئافرەتێکی شکانووە. ئەوە بە جدیتە گەورەم؟ بەڵێ. ئەی دەی وەڵا مادام ژنەکەی دارکاری کردووە دارێم بە ڕوحیا وایە گرم تۆ ناتەوێ بۆ بگرم؟ باه بیگرە. عینوانەکەم بەرێ هەقێ نەبێت. بیگرە. قوربان ئەمە چۆنە بێ لە ژنەکەی با ژن ژیانە ژن ژانە هین ئەڵێم ژانە ماڵە بە قوڕنی لە منیشە تێگا وابزانە بۆم گرتویت. یاڵا. بۆ ئاخر کەمین ئاوا دانرێت ها ئەمە ماڵی عەبەیە عەبە مەگەر نەیەیتەوە با بێتەوە دارێم بە ڕوحیا سەت جمهوری ئەرجەنتین بێ هەر بە پاڵی بەم بۆ سجن بابە قانون هەر قانونە ئەرجەنتین لە کوێ قانونی ئێمە لە کوێ. بەس کوا کەی یەتەوە کەی عەبە یەتەوە بە پاڵ بیبەم بۆ سجن لێرە با دانیشم باشترە شەڵا لە فێ شتێکم لەگەڵ خۆم بێنە من لە ئێسەوە برسی بە تڕحێ لەو کەمینی من دایەنێم هەم هەتا عەبەیەتەوە بۆ تۆزی یاری کرمەکە نەکەم هیوایەتم ئەم یاری کرمەیە دەی عەمرن نەمێنە کرمێکی باریکی درێژە بۆ ناکرێ سلام علیکم. سەر چاوەکەی. یاری کرمەکەیە دەکەی؟ حەزم لێیەتی. ئێ کورە کاکە ئەو کرمە نییە ئەو یاریە دە ساڵە لە شەریکەی نەمایە تۆ گەمەی دەکەی؟ هیوایەتمە. تێنیت نییە ئەو دۆبینم؟ نەوەڵا سپاس. عەبە؟ پۆلیس؟ نەجوڵی نەجوڵی تا موبایلەکەی خەمە گیرفانم ڕانەکەی. لۆ کاکە چم کردیە بە تەمای بۆم گری چم کردیە؟ پێشم کەوە بۆ مەخفەر چونکە جەنابت دەعوا لە زەرە لە ژوور مناڵەکەت داوە. کورە ڕاوە ڕا ئەتوو هێواش هێواش زمانت دەبڕێ زمانت دەبڕێ. حەقە بەسەر زمانی منەوە نەبێت. کورە ڕاوە ڕا با دەعوام لەسەر بی قابیلیەت چیە لەگەڵ جەماعەتی ئەرجەنتین مەمنیش پێکەوەینە. ئەزانی چۆن ئەرجەنتین جمهورێکی ناوێ لە ژوور ماڵ و مناڵی بات. پێشم کەوە مەخ. کورە ئەها لەبیرتە لە جێیەکەی لەگەڵ کابرای بە شەڕاتم لەسەر میسی هاتیە تو کابرات گرت لەسەر منت کردەوە ئەمن ئەوم. قانون هەر قانونە سەت. جمهوری میسی بی نابێ لە ژوورناڵ بێ پێشم کەوە مەخفەر. ئەتو ڕاوەڕا قوربان دەم ئەمن یەک هەفتەیە چاوەڕێ ئەو گەمەیە دەکەم ئەو شەو گەمەیە بەس تەمەشا کەم زام کێ دەباتەوە. قەیناکە خۆم کە سەیرم کرد دوای بۆ دەگێڕمەوە چەند بە چەند بوو پێت دەڵێم. لۆ یەعنی لە سزن تەلەفزیۆن و خەدەمات و شتوان نییە؟ ئەسڵەن ئەوەی کە لە ژن و ماڵ و مناڵی خۆی بدا نە خەدەمات نە تەلەفزیۆن بۆی نییە سەیری کات. پێشم کە. دایخە دایخە دەی. دەی یاڵا بەرە دە بەرە. گەرمەسات. مانێچ مانێ چێو کردە وەرە. ئەوە هاتم هاتم. بەخوا مەنە پەکێ کەو. ئازایەتی تۆیە بابا تا یارمەتیەکم بەی. ئەمە چی و چیە مەنیچ؟ ئەوە دۆکەی ڕێبوار گیانە زۆری حەزی لە دۆی مەڕە گێژە بوو. ئەمەنە و دۆی مەڕی گێژ داوەتێ بۆیە وا ڕێبوار گێژ دەرچووە. چیترە؟ ئەوەش مێوژەکەی سامان گیانە زۆری حەز لە مێوژە. ئای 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 چیمان لەو ڕەزە کرد لەگەڵ سامانە حەیف ئەویش ڕۆی بۆ شار. چیترە ژنەکە ئەی بۆ عەبۆ چیت داناوە؟ ئەوەتا ها برنجی کوردیم بۆ داناوە ئەڵێم قالە ئەوە بۆ برنجی کوردی کەم بۆتەوانێ. کورە ژنەکە بۆچی برنجی کوردی نەماوە بۆچی حکومەت فەلاحی هێشت جوتیاری هێشت هەر هەمووی کرد بە معاش خۆر و تەعینی کرد بەخوا با بڕوا نەک برنجی کوردی ماوەیشکە بنێشتی کوردیشی دەست ناکەوێ. قالە ئەڵێم باشە ئێمە ئەو حەموو خەیار و تەماتە جوانەی خۆمان هەیە ئەو خەیار و تەماتانە ئەهێنن چی لێ ئەکەن؟ چی لێ ئەکەن؟ ئەوە ئەیانەوێ بیکەن بە بە زەڵاتە غەڵەت تێنەگەیت بە زەڵاتە چوزانم. قالە هەمووی تەعین کردووە حکومەتی چی بۆ معاشەکەی پێی دێت؟ با با مەنیچ پێ درێ حکومەت معاشی پێ درێ بەڵام بە سێ مانگ جارێک. ئەقڵ لە قسەی خۆ ناکەوی. بەسم پیا کێشەی ئەرێ تەحەمول ناکەم ژنەکە من هەموو گیانم تەرهیمە. ئەی تۆ ناڵێی دای بە پیا با بکێشە. ئەمە بۆ ببەستم ئەمە بۆی لە ڕێگا نەکرێتەوە ژنەکە هەتا ئەگەمە شار بۆ لای کوڕەکان ئەمە ئەبێت تۆ. پێم نەماوە دەسە لەرزێ چییە بەستی تۆ؟ من پێم نەماوە؟ ئەی چی؟ دەی بە حەیسیەتم ئێسەش مەناعەتم نیە بە بن باخەڵ گەنمە شامی ببرژێنم. دیارە دیارە ئەو ڕۆژە وامزانی کلکە سمۆرە لە ژێر بن باخەڵتایە. جا ئازایەتی تۆیە لەتێ گوێزانە بەمایەتێ بە تۆزێ خۆم پاک کردایەتەوە. قسە قۆرانە عەیب شورێ خڵەفاوی. دوای ئەوە بەسیشم پێ بڵێ قالە قالە. یەک جار پێم بڵێ کاک قایە پێم خۆشە. ئەڵێم قالە ئەرێ ئەمشەو چی بوو بوا دەکرد؟ وەڵاهی منیش ئەمشەو وەزعم زۆر زۆر خراپ بوو زۆر شەڕ بوو. قرمە قرمێ بەناو سکما ئەهات و ئەڕۆیشت ئەوت حەربی ئۆکرانیایە. ئەرێ دە تۆزێ کەم نۆک بخۆ با وا نەشێوێ. جا خەتای تۆیە نۆک بە کوڵاوی نۆک بە برژاوی نۆک بە سوورەوکراوی ئێستە فێری ئەم فەلافلەش بووی ئەوەش هەر لە نۆکە تۆ ڕەحمێکم پێ بکە بە قورعان ناوسکم یەک قرمە قرمی بوو فەرتەنەیەک بوو. ئەمشەو وا ڕاچڵەکیم وامزانی گومەلەرزەیە کە گوو بەم بیب بوا کەی قالە ها. ئاخر دە سەیری کە خەتای تۆیە ماڵێ بە قورنەگیرە هەر خەریکی تەعلیقی لە قار. ئەڵێم ژنەکە خۆ من هەرە چم بۆ شار بۆ کوڕەکان بیبینم ئا ئەبەم دەشت و دەرەیا بڕۆم وا لە ڕێگە سوتفەی مراوییەک کەروێشکێک بۆ تاپڕەکە لەگەڵ خۆمان نەبم. بۆ دەستت زۆر ڕاستە تۆ تەوالێتەکە بستێکە ناتوانی لێی یەی. ئەڵێم ژنەکە با دوا نەکەوم بکەومە ڕێ من. ئای دایکتان بمرێ ئەڵێم گوندەکان چۆن چۆڵ بووە ئاوەدانیم بەم سێ کوڕە بوو. ئاخر دە تۆ مەگری دە تۆ مەگری وەڵاهی تۆ بگری من قەلق ئەبم دوایی. بەخوا زۆریان بیرەکەم گوندەکان بەوانەوە ئاوەدان بوو دەستی شکاوم ئێستا گوندەکان چۆڵ و هەڵگراوە. ئەڵێم دراوسێکان چاویان لێمان نەبێت. با ماچێکت بە بلوتوز وە بنێرم. چۆن بوو؟ ئەڵێم با سەرماو نەبێ وەرەوە بکەمە ملێ. دەبی پێچە دەی. مەکە خنکام یەک دەقە. ئەڵێم ئاگا لە خۆ بێ لە ڕێگا نەکەوی. دە باشە ژنەکە من ئەڕۆم. خوا حافیز. نەکەوی. نا نا. نەک ئا کەوی. ئەوەنەم لێ مەڵێ. وای باوکە ڕۆ هیلاک بووم ئای. ئەرێ ئەم شارە بۆ وای لێ هاتووە بۆ وا قەرباڵەخە ئیزدیحامێکە ئەڵێم خوایە گوندەکان بۆ وا چۆڵ بوون دومەز هەمووی ڕووی کردۆتە ئێرە حەڵوا تەوزیع ئەکەن ڕاکەن هەنگیان لە دارا دۆزیوەتەوە والله ئەڵێم با تەلەفونێ بۆ کوڕەکان بکەم جا خۆ من ڕەقەمی کامیانم لایە هەمە و نیمە هی عەبۆیە کوڕە ناوەنجیەکەم جا ئێستا جەڕەسی بۆ بڕوا ئاوا سەیر کا باوکێتی بە حەیسیەتم ئیحتیمالە یەکسەر جەڵدە لێی با لە خۆشیە کورە ئەڵێم قایەر بۆی مەکە بەخوا ئێستا لە خۆشیە ڕاکە مەڕێک ئەکڕێ بۆم سەرە بڕێ نەنە نایەڵم مەسرەف کە ئەڵێم کەڵەشێرێکی کوردیم بۆ سەر بڕە و خۆ باوکە خواردنی چۆلەکەیەکی ماوە کوا عەبۆ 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 ئەوەتە. نەوەڵا ئەوە عەباسیشن برامە. عەبۆ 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 ئەوەتە. نەوەڵا ئەوەش عەبدوڵڵایە. ئەی کوا عەبۆ؟ ئەوەتە عەبۆی کوڕم. سەیر لە خۆشیا ئێستا چۆن شاگەشکە ئەبێت. ناسکۆلە و نازەنینە ژنێ تەلەفۆنە و تەلەفۆنم لۆ بینە. عەبە؟ ها. ئەوە باوکتە عەبە. ئەجە چێ بابمە خۆ عەزرایل نیە ڕوحت بکێشی خۆ دەعبانیە بتخوا کا بمدێ بمدێ بزانم بمدێ بمدێ دەی. دەی ئەوە بۆ جواب نایەتەوە؟ ئەلۆ بەڵێ بابە گیان ڕوح دڵ. عەبۆ گیان چۆنی؟ وەرە قوربان دەبم دەستت ماچ دەکەم بابە. عەبۆ گیان مزگێنی مزگێنی. زانیم زانیم عاردی گوندت هەموو فرۆشتیە هەمووت کردتە پارە هینایتە ناو شاری. کوڕم تۆ هەر خێڵە لای عەرز و زەویوزارە. تۆ پێم بڵێ بزانم بیری باوکتەکەی؟ وەرە بابە زۆر غەریبیت دەکەم وەڵڵا زۆر غەریبیت دەکەم بمبینیە ئێستا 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 نیە ئێستا ئێستا بێمە پێشت بتبینم ئێستا. وەڵا حەزەکەم بزانیت ئێستا حالیەن هاتووم بۆ ناو شار. ئەوەتام لە ناو پارکەکەیە. ئەگەر بۆت ئەکرێ تۆزێ هیچکە وەرە بە دواما چاوەڕێتم. بابم لە ناو شارێ. چی ئەوێ؟ دەرێ وەرە دووم بم بە ماڵێ. بەخوا هەر ئەڕۆین بۆ خەتەنەکەی کوڕەکەی شیلان. کچێ بابە باب بابە باب مەعقولە کچێ ئەو بابە فەقیرە تامەی پێ گەیاندیە سەرمای چێشتێ گەرمای چێشتێ قسەی ڕقی عالەمی قەبووڵ کردیە کۆم لێستەوە بەجێ بێلم. وەڵڵا ئەوە کێشەی من نییە عەبە گیان. ئێ کچێ کو یانی بابە چی نازار بە قوربانی خەتەنێکی بکەین. ئەلو ئەلو عەبۆ بۆ دەنگت نەما؟ داش نەکراوەتەوە ئەلو عەبۆ کوڕمەوە بۆ دەنگت نییە ئەلو ئەوە باب ئەوە ئەوە لەگەڵ مدیر شەریکەی لە دەرێ شارینە ئەوجا شەبەکە زەعیفە شەبەکە زەعیفە لۆیە دەنگ دەڕوا دێ ئەوە بابە دوای تەلفۆن دەکەم مرورە مرورە. باشە باشە کوڕم خوایە گیان خوایە گیان ئەو مرورە غەرامەی نەکات یا رب العالمین ئەو کوڕم تووشی موشکیلەیەک نەبێت نە ئیشەڵڵا قالە دەمشکێ بۆ تووشی موشکیلە بێت باشە ئێستا چی بکەم؟ باشە وا باشە وا لە بە خاتری خەتەنەکی درۆی لەگەڵ ئەو بابەی بکەم؟ کێشەی من نییە بۆچی لە هەموو ئەو کوڕانەی بۆ تۆ تەلەفونەکە بۆچی بۆ ڕێبوار ناکا؟ ئێ کچە دیارە ئەمن لە ڕێبواری بە پیاوتر دەزانی. باشە بۆچی بۆ سامان ناکا؟ ئێ کچە دیارە سامان لە من پیا من مەقسەدم ئەمن لەوی پیاوترم و تەواو بڕا لێشت تێکدام. تەلەفونی ڕێبواری برات بکە با لە کۆڵمانی بکاتەوە. ئەبۆ خێر خێر. بەڵێ. ئەلۆ. باشی عەبۆ گیان؟ کاکە ڕێبواری ڕۆح و دڵ و گوڵ کوی؟ تۆ لە چیا عەبۆ گیان باشی؟ کورە من زۆر دڵم خۆشە سوپرایز بدە چ بووە؟ خێر مزگێنی چی؟ بابە وا لە ناو شاریە. یەخوا بەخێر بێ جا من چی بکەم عەبۆ؟ ئەوجا ئەوە ئەمن دەچمە خەتەنەی مەجالم نیە بچمە دووی. دە وەڵڵا هێزاین چی من یەک باخیرە سیفۆنم بۆ هاتوە کاکە ئێستا وەختی ئەوە نیە. ئێ کورە کاکە دەزانم بەس بابە تازە خەبەری دامێ تازە تەلەفۆنی لۆم کرد. ئەی باشە خۆ بۆ ناچی؟ ئێ کورە ئەمن لەگە مینەی نیە دەچینە ئەوەی خەتەنەی کوڕی شیلانی دەستە خوشکی. ئەی موونەرم تۆ هەر دوای ژنان کەوە عەمرت نەمێنێ بۆ چ پیاوێکی باشە. دە لێگەڕێ لێگەڕێ دەزانی چ بکە کاکە بەخۆت تەلەفۆنکی لۆ سامانی بکە بلێ بڕۆ دووی بابم بیبەوە ماڵی خۆتان. باشە کاکە باشە باشە دەی خواحافیز تەلەفون بۆ سامان ئەکەم. خواحافیز. باشە ئەوها ئەوها نیە لە برایان بپاڕێمەوە هەتا ئەو بابە فەقیرەی ببەنە کنە خۆیان لە بە خاتری چ خەتە نۆکەکی بڕۆ با بچێ خەتە نۆکەی بزانین کو خەتە نۆکە کرایە بڕۆ با بچین. من نە ڕەقەمی سامانم لایە نە هی ڕێبواریش. کورە دە یەڵا عەبۆ فریامە کەوێ عەبۆ کوڕە ناوەنجیەکەم هەر فریامە کەوێ بۆ خۆم دانیشتوم جارێ و هەرچەند تۆزێ ساردیشە بەڵام چی بکەین عەبۆ یە تۆزێکی کە پەیا بێت ئەی لە خۆشیە چیەکەن. ئێستا وەختی ئەوەیە باوکە ماڵێ بە قوڕ نەگیرێ ها ئاخر تۆ ئیشێ بە شار چیە هاتووی بۆ شار. سلام. سلام گیان. چۆنی گیان باشی؟ سوپاس دەکەم بەخێر بێی. سپاس. ئەوە چیە هێندە دەڵێی سوپرایزم هەیە سوپرایزم بۆ تۆیە؟ ئای لە جێ خۆی پێشکەش ئەکرێ جوانترین سوپرایزت بۆ ئەکەم ئەمشەو. ئاخە پێم بڵێ وەڵڵا ئیسترێسم گرتووە دڵم توم توم لێ دەدا. شەرت ئەوەیە جواب باتەوە. ئێسە سەت درۆم بۆ ئەکا. تەلیفونەکەت. بەڵێ کاکە گیان. سامان باشی و بۆ جواب نایتەوە ڕۆڵە. وەڵایی کاکە ئەوەنە مەشغوڵم بەو خوایە کە ناپەرژێمە سەر خۆم. سامان عەبۆ تەلەفونی بۆ کردم ئەڵێ باوکم هاتووە لەو پارکە دانیشووە خێرا بە پەلە بچۆ بە دوایا. بچمە دوای؟ بەڵێ بەڵێ. بەو خوایە کاکە ئەوەنە مەشغوڵم ئەوەنە مەشغوڵم ئەوەنە سەرم قاڵە مەجالی هیچ شتێکم نیە بە قورئان. ئێ ڕۆڵە تۆ مەشغوڵی چی ئیش و کاری چیو هەیە 1001 درۆ ئەکەی؟ من پێت نەوت ئیشێکی تازەم دۆزیوەتەوە بەخوا ئەمشەوە تا بەیانی مەشغوڵە بم. یانی ئەوە تا ئەو هەموو ئەشیایەم هاتووە بێ حەرەسی ئەشیا بم کاکە ئەمشەوە تا بەیانی. کاکە بچۆ با باوکم سەرمای نەبێ باشە بە قوربان. وەڵای کاکە بەتەمای من مەبن پێم ناکرێ بە هیچ شێوەیەک ناتوانم. ئەی چی بکەین ناتوانی؟ ئەی تۆ برا گەورە نیت؟ ئێ ڕاستە من برا گەورەم بەڵام من زۆر مەشغوڵم. ئێ وەڵای کاکە من لە تۆ مەشغوڵترم بەخوا مەجالی هیچ شتێکم نیە ئەوە کۆگایەکی تازەمان گرتووە کاکە یەک دنیا ئەشیای تیایە مەشغوڵی ئەوەم بڕوا بکە یەک دەقە لەوێ نەبم دەرم دەکەن. یەخوا کابرا دەرێکا باشە عەمرت نەمێنێ بۆ چ کوڕێکی باشە دەی خواحافیز خواحافیز باشە ئاخە باوکە خۆ هەر باوکی من نییە کوڕم دە تۆش چۆ بە دوای باوکەکەتا ئاخە من ئیشم هەیە کارم هەیە مەشغوڵم. چ بوو چی دەڵێ پێی ناڕەحەتی؟ بزانم هەر لە خۆیەوە قسە ئەکا. بڕۆین؟ با بڕۆین. بڕۆین بەرەو سوپرایز. هەمووی بە قوربانی تۆ بێ بەرەو سوپرایز. وای لە گەورەیی باوک. ئەوان بیریان چۆتەوە کە تۆ چەندە بەرگەی ئەو ژیانە دڵڕەقەت دەگرت تا پاروە نانێکی حەڵاڵ لە دەمی گورگەکان دەربهێنیت. چاوەڕێی کێ دەکەیت؟ ئەوان بیریان چۆتەوە کە نەخۆش دەکەوتن بۆ چاکبوونەوەیان لەگەڵ دایکیان لە نەخۆشخانەکان نەدەخەوتن. ئای پیرە پیاو چاوەڕێی کێ دەکەیت؟ ئەوان لە بیریان چوو کاتێک کە داوایەکیان دەبوو تۆش نەتدەتوانی بۆیان بکەیت بە نهێنی دەگریایت. چاوەڕێی چی دەکەیت پیرە پیاو؟ سپڵەکان جگە لە تۆ دیارە یەزدانیشیان لە بیر کردووە. نازانن ئەو دەمەی غەدر لە پیرە پیاوێک دەکرێت خودای گەورە چەندە توڕە دەبێت.